بوتاری ابو کاروان سرۆکی فراکسیۆنی ئێوارەی ئەمڕۆ لە هۆڵی بۆنەکانی شارۆچکەی کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان سەنتەری گەرمیان بۆ ڕاپرسی خەڵاتی کەسایەتی ساڵی 2015 بەخشیە ئەمینداری گشتی یەکگرتووی ئیسلامی کوردستان. دواو شەم سوپاسە بۆ ئەندامانی سەنتەری گەرمیان بۆ ڕاپرسی کە هاوکار و پاڵپشتێکی باشمان بوون و هەموو ئەو کەسانی کە هاوکارێکن لە بەڕێکردنی ئەم مەراسیمەدا. لە نێوەندی ئەو مەراسیمەدا هاوڕێ ئەبوو کاروان پەرلەمانتاری حزبی شیوعی کوردستان جەختی لەوە کردەوە کە دۆخی ئێستەی هەرێمی کوردستان تەنیا ڕێگەیەک بۆ چارەسەرکردنی ئەوەیە کە تەواوی لایەنە سیاسیەکان بەرژۆندیەکانی خۆیان وەلاو بنێن و بەرژۆندیە باڵاکانی کۆمەڵانی خەڵکی کوردستان لەبەرچاو بگرن. بلملانەی نادیموکراسیانە، مزایدەی سیاسی، یاسا شکێنی، بیرکردنەوە لە ڕوانگەی تەسکی حزبی، گوێنەگرتن لە دواخوازیەکانی خەڵک، نەبوونی بەرنامە و پلانی بەڕێوەبردنی دەوڵەتمەداری، نەبوونی عەدالەتی کۆمەڵایەتی، لێنەپرسینەوە لە گەندەڵی و گەندەڵکاران، شەڕی پشک پشکێنەی حزبی، ئەنجام نەدانی چاکسازی ڕیشەیی، دۆخی هەرێمی کوردستان بەرەو ئاقارێکی ترسناک و مەترسیدارتر دەبات. بۆیە دووپاتی دەکەمەوە، ئەگەر دەویستترێ ئەم دۆخە بە هەمووە قەیران و کێشە و گرفتەکانیەوە تێپەڕێنرێ، ئەوا دەبێت بێسەڵبینەوە و ترس لە هەموو بەرژەوەندیە حزبی و سیاسی دوور لە هەموو بەرژەوەندیە حزبی و سیاسیە نەخوازراوەکان بە ئیرادەیەکی سیاسی بەرزەوە بە لەبەرچاوگرتنی بەرژەوەندیە باڵەکانی کۆمەڵانی چین و توێژەکانی خەڵک لەلایەک و بەرژەوەندە نیشتیمانی و نەتەوەیەکان لەلایەکی تر بریار بدەین. دۆخی سیاسی بەگشتی و پەرلەمانی کوردستان بە تایبەتی ئاسایی بکەینەوە، چونکە تا ئەم هەنگاوە نەنێین مەحاڵە بتوانرێ هەنگاوی تر بنێین. ئەم خەڵاتە بۆ مەبەستێکی زۆر پیرۆز بوو کاویش سازان و ڕێکەوتنە. ئێمە ڕێبازێکمان هەڵبژاردەوە بۆ هەرێمی کوردستان کاویش ڕێبازێکی ئاشتیانەیە. ماوەی سێ ساڵە سەنتەری گەرمیان بۆ ڕاپرسی خەڵاتی ئەو کەسایەتیانە دەکا کە ڕۆڵیان هەیە لە بەرەخلاکردنی ئاشتی و نزیککردنەوەی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لە یەکتر. هاوڵاتیانیش دەخوازن ئەو هەوڵەی ئەو سەنتەرە ببێتە بنەمایەک بۆ ئەوەی تەواوی سیاسیەکانی هەرێمە پێش بڕکێ بکەن لەسەر یەخستنی گوتار و لە یەک نزیککردنەوەی لایەنە سیاسیەکان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.